لە کۆتایی سەدەی دوازدەدا ئینگلتەرا بووە گۆڕەپانێک بۆ هەوڵەکانی هەڵگەڕانەوە لە دەسەڵات. شاهزادە جۆن سویستی دەست بە سەرتەختدا بگرێت ئەو کاتەی براکەی کە بە ناوی ڕێچارد دڵی شێر ناسرابوو خەریکی جەنگی خاچپەرستی سێهێم بوو، بەڵام پاڵەوانێک وا بەدەر دەکەوێت. ڕۆبن کوڕی دارستان دزی پارە و پولی دەوڵەمەندەکان لە پێناو یارمەتیدانی هەژاران، ڕاوچی کارامە و هاوکاری ستەملێکراوان. تۆتنگهام لە ناوجەرگەی ئینگلتەرا لە ناوەم شارەدا کەوا گیۆری واڵاکەر قەڵاتی یەکەمی خۆی دروست کرد، یەکێک لە گرنگترین ئەفسانەکانی بەریتانیا بەدەرکەوت. ڕۆبن هود ئەم ئەفسانەیە تاکو ئێستا هەر هەیە، بەڵام بە شێوازی جیاجیا هەروەکو ژوورە تاریکەکانی ئەفسانەی ڕۆبن هود. دارین میچل ئەکتەر: من ڕۆڵی ڕۆبن هود دەبینم، ئەمە کاری من. ئێمە نزیکەی 25 تا 50 ساڵە هونەری تیرهاویشتن ئەنجام دەدەین کە تەماشای ئەم وێنانە بکەین کە لە پەرتووک و ڕۆژنامەی ئەو سەردەمە هەبوونە. ئەومان بۆ دەردەکەوێت کەوا ئەو جلوبەرگانەی کەوا بەکاردەهاتن لەو سەردەمەدا. ئالێرەدا تیر و کەوانەیەکی گەورە دەبینین کە زیاتر لە 1000 ساڵ پێش ئێستا بەکارهێنرا. ئالێرەش کەوانەیەکی گەورە دەبینین کە درێژەکەی 180 سانتی مەتر، بەڵام ئەمە دەگەڕێتەوە بۆ تیرهاویشەکە. مرۆڤ لەو سەردەمەدا باڵای لە مرۆڤی ئێستا کورتتر بوو. لە ڕاستیدا ڕۆبن هود ناسراوە بە کوڕی دارستان ڕۆبن دۆڤێرا لەلای ئەو کەسانەی کە بە زمانی فەڕەنسی قسە دەکەن، بەڵام لە ئینگلتەرا بە ڕۆبن هود ناسراوە. ڕای زۆربەی خەڵک بۆ ئەوە دەچێت کەوا ڕۆبن هود کەسایەتی ڕاستییە و بوونی هەبوو، منیش ڕۆڵی دەبینم. ئەم شتە کەمێک سەیرە، بەڵام شتێکی خۆشە. خەڵکی بە هیچ شێوەیەک پرسیاری ورد دەربارەی ئەم سەردەمە ناکەن، تەنانەت ئەم پرسیارە دەکەن: ئایا تۆ بەڕاستی ڕۆبن هودی؟ لە سەرەتای سەدەی 16م چیرۆکی ڕۆبن هود بووە سەرچاوەیەکی سروشت بۆ زیاتر لە 60 ڕۆمان، 30 شانۆگەری و 7 ئۆپێرا و ژمارەیەکی باش لە فیلمی سینەمایی کەوا چەندین ئەکتەری خۆشەویست وەکو کێڤن کۆستنەر و ئێرل فیلن و دۆگلاس فێربانکس ڕۆڵیان بینیوە. بەڵام پێش بوونی سینەما ناوبانگی ڕۆبن هود دەستی بە بڵاوکردنەوە کرد لەگەڵ بڵاوبوونەوەی ڕۆمانی لوارتەرسکوت لە ساڵی 1919 بە ناونیشانی ئێڤاندا. ئەمەش ئەو ڕۆمانە بوو کە وای کرد وڵاتانی دیکەی جیهان ڕۆبن بناسن. شاری تۆتنهام دەکەوێتە ناوجەرگەی چیرۆکی تیرهاوێژە بە ناوبانگەکە. لە ڕاستیدا ئەم شارە هێشتا ئەفسانەی ڕۆبن هودی بۆ خۆی دەخواستەوە. هەوڵی ئەوە دەدات خەڵکی بۆ لای خۆی ڕابکێشێت لە ڕێگای بەشداریکردنیان لە گەشتێک، گەشتێکی ئەو سەردەمە لەگەڵ گەرانتی خۆشەکەی. بەڵام ڕۆبن هود چی؟ وەڵامی ئەم پرسیارە کارێکی ئاسان نییە. ئەگەر چی چیرۆکی ئەم دزە خاوەن دڵ گەورەیە بە شێوەیەکی شێواو گەیشتۆتە ئێمە، هەروەها ئەفسانەیە، بەڵام زۆر لە مێژوناسان ڕاستی مێژووی ئەم کەسایەتیان سەلماندووە. لێکۆڵەرەکان و چاودێری مۆزەخانەکان هێشتا لە دوای ڕاستیدا دەگەڕێن و بە دوای چیرۆکی ڕاستی ڕۆبن هود دەگەڕێن. لە سەردەمی ناوەڕاستدا ناوی ڕۆبن یاخود ڕۆبێرت لە ناوە بەربڵاوەکان بوو. وشەی هود ناز ناوێکی زۆر بڵاو بوو. کلاسی حەزرەتی مریەم لە تۆتنگهام دەگەڕێتەوە بۆ سەردەمە. وای بۆ دەچن کەوا پاڵەوانە ئینگلیزیەکە چەند جارێک سەردانی کردن. ئێمە لە کلاسەی حەزرەتی مریەمین کە دەکەوێتە بازاڕە کۆنەکەی تۆتنگهام. سەرەتایی دروستکردنی دەگەڕێتەوە بۆ 500 ساڵ بەر لە ئێستا، بەڵام مێژووی کلێسە کۆنەکە دەگەڕێتەوە بۆ زیاتر لە 1000 ساڵ. قەشە ئادینێ دەگێڕنەوە کەوا ڕۆبن هود هات بۆ ئەم کلێسایە کە کاربەدەستێکی سەرەکی بووە لە تۆتنگهام. ئەفسانەکە دەڵێت کەوا ڕۆبن هود هات بۆ ئێرە بۆ بەشداریکردن لە مەراسیمی پاکێنی بەبێ ئەوەی خۆی لێیە نەناسی بکات. اینجا یاریدەدانی دەمڕاستی شارۆچکەکە هەوڵی دەستگیرکردنی دەدەن دوای ئەوەی ناسیانەوە و هێزی پاڵپشتی گەیشتە کۆشکەکە بۆ یارمەتیدانی دەستگیرکردنی ڕۆبن. بەم شێوەیە شەڕێکی گەورە بەرپا بوو بە بەکارهێنانی شمشێر لە هەموو لایەکەوە. لە کۆتاییدا ڕۆبن هود دەستگیر دەکرێت و بەند دەکرێت لەناو ئەم کۆشکە. ئەمە کەبری کۆنترین بەشە لە کلێساکە و هەردەم جێگایەکە لە ڕووی ئەو بری کلێساکە دەبێت، بەڵام ئەمە لە ناوەندە لەبەر ئەوەی بەشەکە لە کلێسا کۆنەکە. ڕۆبن هود لەژێر ئەم کەپرەوە ڕاد بووە ئەگەر ئەمە دەرگای کۆنی کلێساکە بێت، کە من وای تێدەگەم و دڵنیام لەم شتە. And Robin Hood would have come inside here in order to be able to come and worship God.
زیندەوەری کی بچوک دەبینین لە نێوان ئەم نەخشە گەورانەی سەرەوە و دەتوانین بە جوانی جودای بکەینەوە. زیندەوەرەکە زمانی دەرهێناوە بۆ دوورکردنی گیانە ئەجەندە کلیسەکان و دوورخستنەوەیان لە کلێساکە. ئالێرە زیندەوەری دیکەی دارستان دەبینین کە لە ناو دەمیان گەڵا دەردەچێت. ئەمەش بەڵگەی پێگەیشتنە کە زۆر لە ئینگلتەرا بەربڵە. لەوانەیە ڕۆبن هودیش سیمبولێکی ئەفسانەوانی ببێت بۆ ئەم جۆرە کەسانە لە ناو دارستان دەژیان، میلەتی بچووکی دارستان. بە هەر حاڵ کارێکی ئاسایی لە ناو دارستان بژیت و دزی لە دەوڵەمەندەکان بکات و بیدا بە هەژار. هۆنراوەیەکەی باس لە ئەفسانەکە دەکات، بەڵام ئەم هۆنراوەیە نەگەڕێتەوە بۆ ئەو بنەڕەتیەی کەوە ڕۆبن هەیەت. هیچ کەسێک ناتوانێت بیسەلمێنێت کە ڕۆبن هود کەسایەتێکی ڕاستەقینە یاخود نا، بەڵام ڕۆبن هود چووە ناو جیهانی ئەفسانەی ئینگلیزی. بەڵام لێرە لە تۆتنگهام ئێمە دڵنیاین لەوەی کە ڕۆبن هود بوونی هەبوو و کەسایەتێکی ڕاستەقینە بوو. یەکەم سەرنجدان بە کەسایەتی ڕۆبن هود کە لە بەردەستمان بێت دەگەڕێتەوە بۆ دەقی ویلیام لانگلاند ساڵی 1377 زاینی. لە سەک لە دیارەکان ڕابەرێکی سەرخۆش ڕەخنە لە خۆی دەگرێت، چونکە سەروواکانی ڕۆبن هود باشتر دەزانێت وەک لە نوێژەکانی خۆی. وای بۆ دەچنکەوە ئەم سەروایانە یان قافیانە دوور بووە لەو گۆرانیانەی کە شاعیرانی مۆسیقی ئەو سەردەمە دەیانگوتەوە و بێگومانیش ئەمانەوە تا سەرواکان سەرچاوەی ئەفسانەکە بوون. لە سەدەی 16م و دارستانی شیرود باشکەوتی ڕۆبن هودی دز دانراو. ئەمڕۆش کەوە ئەم دارستانە 32 کیلۆمەتر لە شاری تۆتنگهامەوە دوورە، یەکێکە لە دوایین ناوچە درەختیەکانە کەوە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ سەدەکانی ناوەڕاست. ئەوەی سەرنجڕاکێشە ئەم درەختە کە تەمەنی دەگەڕێتەوە بۆ 800 ساڵ کە دوور نییە ڕۆژێک ڕۆبن هود خۆی لەژێر شاردبێتەوە لەگەڵ هاوڕێکانی، هەرچەندە لەوانێ ئەو کات قەبارەکەی بچووک بێت. بیبی براون. دارستانی شیرورد دارستانێکی تایبەت بوو کە ئێستا پارێزراوە بۆ نەوەکانی داهاتوو، بۆیە دەبێت ئێستا گرنگی پێ بدرێت. لێرەدا زۆر درەختی سەیریان بەرچاو دەکەوێت، هەمووی زیندوو نییە. بۆ نمونە ئەم درەختە مردووە، بەڵام ئێمە نایبڕینەوە، چونکە حەشارگەیەکی باشە بۆ زەردەواڵە و جاڵجاڵۆکە و چۆلەکە و جۆرەها زیندەوەری دیکە. ئێرە جێگایەکی زۆر باشە بۆ گەشەپێدانی ژیان و ناوچەیەکی گرنگە بۆ بەردەوامبوونی دارستان. لە سەدەکانی ناوەڕاست و لە سەردەمی ڕۆبن هود ئەم دارستانە زۆر گەورەتر بۆ وەک لە ئێستا و پانتایەکی زیاتر لە 50,000 هێکتار بۆ و دەگەیشتە شاری تۆتنگهام کە 32 کیلۆمەتر لەم جێگایەوە دوورە. زەویەکی زۆر فراوان بوو. نیوەی پێکاتبوو لە درەخت و نیوەکەی تریش پێکاتبوو لە خانوو و دێهاتووشتی دیکە. ناوی دارستانیش شتێکی یاسایی بوو. مەرج نییە زەویەکەی هەمووی بریتی ببێت لە درەخت. ئەم زەویەش لەلایەن یاساوە پارێزرا بوو، یاساش لەلایەن پاشاوە سەپێنرا بوو، دەبوایە جێبەجێ بکرێت. دارستانی شیرورد گۆڕەپانێک بوو بۆ ڕاو لەلایەن پاشاوە، بۆیە یاسای دارستان جێبەجێ دەکرا لە پێناو پاراستنی نیەچیری پاشا، چونکە پاشا ڕووی دەکردە دارستان و لەگەڵ وەزیرەکانی. لێپرسراوی دارستان زۆر توند بوو لە سەر سزادانی هەر ڕاوچییەک کەوا لە یاسا دەربچێت. سزای کۆتاییش لە سێ دارەدان بوو. مێژونووسان گرنگیکی ئۆتۆیان بە جێگا و ڕێگەی ڕۆبن هود داوە بۆ زیاتر ئاشنا بوون بە ژیانی. هەوڵی ئەوەیان داوە دۆست و دوژمنی دیاری بکەن. لە دوایشدا مەریان بوو بە بابەتێکی توێژینەوە و بەدوادا چوون. ئالێرەش بەردەر دەکەوێت کە مەریان ناوی لە سەرەتای چیرۆکەکانی ڕۆبن هود نابیسترێت. لە گوندی ئەدۆنستۆن کلێسەی حەزرەتی مریەم بە کلێسەی دارستان ناسراوە. دەژێڕنەوە کەوا ڕۆبن مەریانی لەناو ئەم کلێسەیە مارە کرد و واژ باوە کە وردەکاریشی شارەوەی تێدا بێت کەوا پەیوەندی بە ژنهێنانی ئەفسانەوانی هەبێت. هیچ بەڵگەیەک نییە ئەم شتە بسەلمێنێت. پێشتر باس لە چەند کارێکی هونەری کراوە کە وێنەی ژنهێنانی مەریان و ڕۆبنی تێدا کێشراوە، بەڵام تاکە بەڵگە کە دەستم کەوت بێت لەم بارەیەوە ئەوەیە کە بە دیار کەوتووە لەسەر پەنجەرەی ڕۆژهەڵاتی کلێساکە، وەک دیارە لەسەر پارچەی ناوەندی لای باکووری شوێنەکە و لەسەر ئاستی قۆڵی ڕاستی کەسایەتیەکە دیمەنێک بەدەر دەکەوێت کە لە دەموچاوی ئافرەتێک دەچێت.
اما تاکە خاڵی پەیوەندیەکە دەتوانم بڵێم من دەیزانم دەموچاوەکە زۆر بەڕوونی دیارە، بەڵام ناتوانم بڵێم کە ئەمە دەموچاوی ماریانە. دەربارەی ئێمە، شارەکە هەروەکو شوێنی دانیشتنی دەمڕاستی شارۆچکەکەیە کە گەورەترین دوژمنی ڕۆبن هودە. لە مۆزەخانەی کۆشکی تۆتنگهام گەڕاین بە دوای بەڵگەیەک دەربارەی دێنەری بەناوبانگی یاسا. لە دواییدا بۆمان دەرکەوت کەوا هیچ دەمڕاستێک لە شارەکەدا نەبووە لە سەدەی دوازدەیەمدا. لە ڕاستیدا لەو سەردەما پایەیەک هەبوو بۆ دەمڕاستی ناوچەی تۆتنگهام و مێژووش دەگێڕێتەوە کەم دەمڕاستە کارەکانی هەمووی گەندەڵی پێوە دیار بوو. لەوانەشە ئەم کارانەوەی کرد بێ کەسایەتێکی شەڕانی و گەندەڵی دروست کرد بێ کە گەورەترین ڕکابەری ڕۆبن هودە. ئەمڕۆش شاری تۆتنگهام دەمڕاستی خۆی هەیە. بە پەرۆشەوە ویستمان ئەم دەمڕاستە ببینین، نەوەی گەورەترین دوژمنی ڕۆبن هود. بۆ زیاتر لە 1000 ساڵ دەچێت پایەی دەمڕاستی شاری تۆتنگهام هەر بەردەوامە. 938 دەمڕاست ئەم پایەیان وەرگرتووە لە درێژایی ئەم 1000 ساڵ. بەڵام دەمڕاستی ئەم سەردەمەوە وەکو باڕوێزێک وایە کە لێپرسراوە لە ناوبانگی شارەکە و هاندانی گەشتیاران بۆ سەردانی شارەکە، کەواتە ڕۆڵی ئێستای من تەنانەت شتی فەرمیە. بە خۆشحاڵیەوە دەڵێم کە سیستەمی دادگای ئەمڕۆ زۆر پێشکەوتووە وەک لە سەردەمی سەدەکانی ناوەڕاست. ئەمە نووسینگەی منە. کارێکی شیاو بوو دەمڕاست لە شوێنێکی وەکو ئێرە دانیشێت و چاوی لە تۆتنگهام بێت. دەمڕاست نوێنەری پاشان. ئەم عباو زنجیرەی لە شانەمدایە سیمبولی ئەم سانەوانی دەمڕاستی تۆتنگهام بوو. من وای بۆ دەچم ڕۆبن کەسایەتێکی ڕاستەقینە بووە و لە شاری تۆتنگهام ژیانی بەسەر بردووە. دەتوانین هەندێک بەڵگە بدۆزینەوە لە ناو ئەو بەڵگەنامە دیکۆمینتیانەی کە دەگەڕێتەوە بۆ سەدەی 13. من وەکو ڕاوێژکارێکی لێپرسراو گرنگی زیاتر دەدەم بە مافی بە ساڵاچوان و هەژار و کەم ئەندامان و هەواڵ دەدەم بۆ دابینکردنی مافەکانیان. واتە من ئەو کارە ئەنجام دەدەم کەوا ڕۆبن هود ئەنجامی داو. لەژێر کەپری کۆشکی تۆتنگهام باڵەخانەیەک بەرز بۆتەوە بۆ چەند سەدەیەک. ئەمە ماڵی زەئۆڵتەر جیرۆزلنە کە بە کۆنترین ماڵ دادەن بێت. ئایا ڕۆبن هود هاتوو بۆ ئەم ماڵە؟ لەوانەیە. زۆرجار ئەم گۆڕەپانە لەسەر شاشەی سینەماکان دەبینین. دیاریکردنی ئەم چاوپێکەوتنەکارێکی ئاسان نییە. بە خۆشحاڵیەوە جوتیارێکی ئەو دەشتە دێت و چەند زانیارییەکمان پێشکەش دەکات. لە پێشان دەبێت لەم پەرژینە بپەڕینەوە تاوەکو دارستانەکە ڕەت بدەین. دوایش بەلای چەپدا بسوڕێنەوە بۆ ئەوەی بگەینە دارستانەکەی دیکە. بەمەش دەگەینە شوێنی مەبەست. ڕێگا بزر ناکەین. بەپێی ئەفسانەکە ڕۆبن هود لەگەڵ تاک شەڕ دەکات لە سەر پردێک و لە ئەنجامدا تاک دەتوانێت ڕۆبن هود بخاتە خوارەوە. من هەر ئەوەندە دەزانم. شوێنەکە وەکو بیانوویەک وایە بۆ ئەوەی گەشتێک بەناو دارستانەکەدا بکەین. لە ساڵی 1470دا بڕیارێکی پادشاهی دەرچوو تیایدا داوای دەستگیرکردنی سەرۆکی باندێکی یاخیبوو دەکات. یەکیشان وای دانابوو کە ناوی لە خۆی نابوو تا. ئەمە سروشتێکی گاڵتەجاڕییە کە لە قەشەیەکی تری وەرگرتووە. کەسایەتێکی سەبر و کۆمیدی کە لە مانشی ئایار وێنەیگیراوە. ئەمەش ڕووداوێکە بە جەژنی شێتان دەچێت کەوا لە سەردەمی سەدەکانی ناوەڕاست ئاهەنگێکیان دەگێڕا. ئێمە ئێستا لە بێلدۆ بریسین. بە پێی تێکستە کۆنەکان مەریان خەڵکی شار نییە، بەڵکو خەڵکی دەشتە. بەڵام هاوڕێیەکی دی ڕۆبن لە بێلدۆبرێس دەژیت. ئەوەش ویلز کارلت کە بە سوورە ناسراوە. بابێتەوە بیرتان لە فیلمە کارتۆنیەکانی دیزنی کەڵەشێرێک هەبوو خاوەن بەهرەیەکی شیعری. لە زۆر لەم شوێنانەی ئێرە جەربەزەیی ڕۆبن هودی تێدا ڕوویداوە. لەوانەیە بوونی هەبوو بێت. ئالێرە هاتوچۆی کردووە و دەگێڕنەوەکەوە ویلز کارلت لەم قەبرسانە نێژراوە. کلیساکەمان زۆر کۆنە و قەبرسانەکەشمان قەبری زۆر کۆنی تێدایە. هەندێکیان دەگەڕێنەوە بۆ دەوڵەمەندەکان و هەندێکیان بۆ هەژارەکان. هەروەها گۆڕی چەندین قاشەی تێدایە. ئەوانە لێرە خزمەتیان کردووە لە درێژایی سەدەکانی ڕابردوو. ئەم دامەزراوە ئەوە دەگەیەنێت کەوا ویلز کارلت لێرە نێژراوە.
اما لیره دامن نوا بو او این خلچی بیناسی توا و بو چوارده صدده چیت ام کلسایی لم شوینه ام گرش هر بو ام سردمه ده گره توا من نازانم چی لم شوینه هبو و لو سردمه ده با پی گورانی کونکان کباسی ویل سسور دکن ویل سسور خزمه چی نزیک رابن هود بو لوانه اموزای یان برازای بو توی جنوکان بلایکم توانیویتی دو کسایتی دستنشان کاد که دگره نو با صدای دوانزا ولوان شهر دوچان هاوری رابن هود بونا. بیرکردنو لارابردو مایی سر سرمانا. هاولدان با زنین روداوکانی او سردمو چونتی جینی خلق هر لامراسی میجنینن تا دگاتا چونین با کلسا که بجدار بون یک لدروز کردنی میجو لدوائش دا بزرگون ام هموشوی نواران براسی جکای داخل. با زیادر دوزینوی شوینوارکان رابن برای قولایی باکور داروین و برای یارک شهر. جمعه ایفیزول لچیلوک کنکان رابن هود لم نوچه داروی دو. تیکستشی بیسر چاوه که دگره تو با سده شانزه بس لودکات که رابن هود لسال 1160 لدهی و لیتل جونی که کلن زیبترین هورکان رابن هود و گارکشی لگارستانی هادر سیج لشاری دری شهر لگارانی رابن دلتل جان دردکوید که نوی راستقین جان لیتلا چند کسی دیاری کرا و کلوانه ام جان بچکوله بید. لم شونده بردی خبرسانی لیل جان دوزره و پیر 600 سال او که سرقالی تازه کرنوی کلیسکه بون لسده چورده ده. لگلاوش ده بپی زنیاری من ام گوره هردم لتر بابوه. بمش ام چیرو که زور شاروه. استا بردی ام گوره پارز راو لجیر کپری کلیساکه بو اوا به پارز رت لکشو هوای دروا. بو یوای بودا چین که ام برده دگره توا بو گوری لیتل جون اوش اویا. پی تی ایل لوشه لیتل لانگلیزی لسر ام برده نوس راو. بلام ام پی تی ایر زیادر به پی تی ای ده چیت نک جی وکو چون که وقتا گومن هر هیه. اما گاری لیتل جوانه لناوراسی سده 19 و لسرطه سال 1850 گورترین ده سالاداری شهری هادریج ام گاری کردوه تبزند چی تیده لاتکستکانی و سردمه در کوتوه که اسقانه که رانی مروفی تیده بوه به دریجی 81 سانتی متر که واته لناو ام گاره مروفی چی براسی زور بالا برزی تیده نجراو لسرطا دا اسقانکه لدروی گارکه دن رابو بداخو هر کسی اگده سیلم اسقانه بدایا و توشی نخوشی یان کارسد دبو بای دوی 50 سال بر یادره کوا بیگر نو بانو ام گارم لیره ده همو کس دلنیای کوا ام گاره ده گره تو با لیتل جان تاوکو نو راسی صدی رابردو لنزیگ بردی گارکه دیکی کوانه چی اصایی حلواس رابو اوش هی لیتل جان بو چند تیره چیش هبو لگل کلادیک که به زنجیره چی جوان کرابو که اوانش هر هی او بون هالیوود هردم دارستانی شیروردی با رابن هود گره داوا بلام لیره در شنوارکن هموی همه دسلمینن که وان رابن هود لناو دارستانی بارنس دیل جیاوا که پنتایکی دگه تباکوری دری شایر تاوکو باشوری یورک شایر با دلنیای وان رابن هود لمیدفیلد لدائیگ بوا که دکویت راجالاتی شایری یورک شایر بلگش اوه که زور شوینی ام نوچه نوی رابن هودی لین راو که واته ایم دلنیاین که رابن هود لشاری برنس دل جیاو اروحال نوچه ایما با پی تکستکونکان رابن هود لنو دارستانی برنس دل خوی در شهر دوا نوک لنو دارستانی شیر وارد لسردمی ام تکستانه رابن هود هشتا نبو با پیاوی چی جو همیر بلام خباتکی خباتشی پیاوی عشقی یکسانی و ازادی بو او کوانی که هر دم لگالی بو که چک نبو بلکو هیمه خبت بو. ایمه استا لدوین کرگی دروز کردنی کوانین لانگلترا. لمشوینا کوانه بو یاریکن دروز دکرد. کایت گرس کوین دهنری کوانی خلوزه. بلام خولیای کوانی رابن هودو لیتل جوانه.
بابا پیران من کوانیان هبو بدرجایی بالای من لبر اما ناوی کوانی گوری با خویو بینی دبوایا بدرجایی خوانکان یان بوایا اگر مروفکه کرد بیت او کوانکه کرد بیت لیتل جون بالای زور دریج بو کوانی چی دریجی هبو لسردمی استا هر وکو سردمی روبنو لیتل جون پارکه بقا تیرکه دادن رید بمشیوه کارکه انجام ددره لسده دو دوازه دا So it's all tied on. That is just how they were made in the 10th, 12th, 13th century. Little John. زیاتر وای بودشن که ولی لیتل جان داری تفسوسی بکار دهنا لبرای باریکترین در لیرش دویت آماجه بوبکن که داری تفسوسی انگلیزی به شویشی فراوان به دست کود. با هوی بونیان لناو دارستان تیر هاوشکان با خوین کوانیان دروز دکر تنها داری تفسوز بکر ندهین را بلکو لجارها داری تر بلام اوی کارم وویا او ام داری بکر دهینم کوانی اصایی انگلیزی با اون ناس رابو که لای چی پانو لای که تری شخرا با هوی او جار داری که استهی ناچار بوم چندین جار دار تکل کم با اوی کوانه که تکی زیادر بخیانت پیش اوی تک چید And to give a reasonable life expectancy of a bow, I cut all the timber up and then sandwich it back together, and it makes a very nice composite construction. شیوازی دروست کردنی کوانه زور نگوار و بالام روبن هود و هاورکانی کلوپلی جیوازیان بکرده هینا. لارابردویش دا لم بابتین بکرده هینا. Something like this. اما کرستی چی زور کن، زور به هزا تا و کدوین ساتکانی جیانی کوان بشک بولا سانی روبن هود لاجر کپری کشکی توتنگهم وینه چی سر دیوار من بینین که براو گاری راستقینی روبرن هود من دباد اگر بونی هبو بید او دبید لشوین اک شرد را بیتو دبید بروین بو کرتلیس که خاتو اربیتاج خوانیتی آلی را لناو کلسای چی کن لوانی روبرن هود لناو باوشی جان کشی دوائی کرد بید چیروکاکا هر وکو آشنای بوینه دلین کوان روبن هود نزیب و تامردن لناو او خانوی که پیشتر لیر بو لکات اگده دو هاناسی داده گزارش لویسی خوی دکر کده گود و دو تیری خون ده هاویجم لهر شوینه کود او لوی گاری من حلق بو وابزانم اپیاریک لکاتی مردنی ده توانای اوینی کوانیشی انگلیزی بکر بهنن چون که هم کوانانه زور گوره بونه و پیویسی به هزه چی گوره ها بو But it needed the strength to pull it. لبر او وابزانم لیتل جون لجاتی روبن هود تیرکی هاوشتو. دواتر هیز جوگاری روبن هود حال نکال درائه و. خوان زویکان نه اندویست افسانکه پش راز بکنه و تا دواتر نبید و شوی نواره چی گشتیاری و خلچی سردانی بکن و تایبتی خوشویستانی روبن هود. و دیار او یکم جار خاتو عربی داشت قصب و تیمی چی تلویزیونی بکاتو رگب داد بویو نگرتنی شوینکه. نازانم اگر اگادری ام درختتان کرده بید ام درخته لجوری تفسوس کار روبن هود و هاورکانی بکاریان دهینا هر و هاسپای انگلیزی با دروز کردنی کوانکانیان با ماوی چند سده یک سودیان لیور گرته بود گونجاو اگر لجیر ام درخته شاد را بیتوا گارک که به زمان انگلیزی کن لسری نسره و اماشه با ودکت کوا کند هان تکتن اوی نوی لین راو روبن هود لم شوینه شرد راوتاو اما یک لو شوینانه که با تا گارپانی تونجره کن افسانه دی که من با درکوتو که بس لو ودکت که روبن هود بو با راوچی لشاری سکار بروی با پی ام چیروکه روبن هود توانیویتی هرشه که جردکانی نیو دریا بر پرس بداتاو که ویستو یعنی بچن نو کشتی کن امش به هاوکاری هاوره کنی لو سردمش دا او کنداوا هر ماوکا لباکوی شارکو یادگاری او روداوا بخوا دگرد ناوکشی برونی گزارش لروداوا کدکد که کنداوی روبن هودا
من وهانا بینم که واکنت لوس لی روبن هود راوچی بود. و ابزنم اما همین راستا. بلان به پیچی لوچک روبن هود راجی چند چوب و کنده و رمسه که لگل دو راوچی لنکل جردکان هریشن کرده سری و But there is a story that Robin Hood once went to Runswick Bay and went out with some Robin Hoodish kawana ke der kirdu twani bian bazenet tawaili hat jardakan ne antwani bugarena wa ushwani kelewi hat munta shodahat and subsequently they when lumkan da wa sharda wa kanawi den ra kandawi Robin Hood and so they sheltered in a bay and they named it after him کندای روبن هود بو یکم جان لسر نقشه چی هولندی به درکود که دگره تو با سده شازده. روبن هود لسده سیارده جیانی بسر بر. هنده کز اده جرنه و کوا ناوی روبن هود پیشتر به کسانی جرده و دزده بودره. واتا اگر به کسی بگوتره روبن هود او امانه او کسا دزه. هندیک لطوی جران پیانوایا ام قصیه تنها اندیشیو لأفسانه هندی ورژی داو او هندیانه لناو دارستان جیهون لسردامی پیشو نایو روبن هود با پیاوی خراب دا گوتره بلامیستان نایو روبن هود با پیاو چاککان دا گوترید که تناند با ریگه یاسایی تاو دا بید میجوی بریتانیا پرا لکسانی لیاسا درچو که لجان روبن خویان دا بین نوا امروش هندیک لازانانی جنگه ام نازنه و بکرده هنن. کواتا افسانه روبن هود بمزوانه کوتایی پینایت.